دەی ماشەڵا جوانە سەدەی لەلایەن خۆمانەوە دەمانی کوڕ موستا مامۆستا فەرشاد مامۆستا بێنام خۆ موختار فەرەجی ئەم گۆرانی پێشکەشەکەی بە میوانەکان باشوور بۆ کاکە حەسەدەی ناخی بۆ کاکە پەیام جێی خاڵی نەبێت بۆ تەواو میوانەکان تایبەت بۆ کارۆفیلم بۆ گشت میوانەکان تایبەت ئەوەی بینەر و ئەوەی بیسەرە دەنگ بژی بۆ ئستریۆ ماهور کاک ئستریۆ دارەکەی غەر بۆ کاکە شادمان بۆ کاکە نەریمانی بەرز و بەڕێز. ژی ژی دەی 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 ماشەڵا جوان حەسەن هەی یاڵا حەسەن هۆی. یاڵا حەسەن هەی جوانە. تایبەت پێشەشە بە کۆمپانی سیگرما برایانی ئازیز میوانەکانی باشوور دیسان بە خێراتیان پێڵێمەوە لەسەر داخوازی حەسرەت سەرکردە حەسرەت یا ناخین ئەو گۆرانی هەورامی پێشەشەکە بە میوانەکانی باشوور چی بینەر و بیسەری ئەم پرۆگرامە. هەی ماشەڵا حەسەن هەی ئەلا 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 بۆ خۆشی کارۆ فیلم هەی ماشەڵا جوانە. دەی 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 کڕیا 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 ماڵێ تەرەف خەتەری هەی ماشەڵا جوانە بۆ سەرکردە حەسرەت قەت بژین حەسرەت حەسرەت دەی ماشەڵا حەسەن هەی ئەلا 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 هەی ماشەڵا جوانە حەسەن هەی با با با. ژین و وەرمی ماشلی بە